ڕۆژێکی پیرۆزە لە مێژووی کووردا ڕۆژی ئازدەی ئازارە خۆشحاڵ دەبین کە ژۆک مامۆستای پەیمانگا بۆ خۆم و قوتابیەکانمانەوە بەشداری ئەو ڕۆژە پیرۆزەمان کردووە ویسمان بیرۆکەیش تازە دانێن بۆ یادەوەری ئەو یادە جوانە کە ئەو جادەیە هەموو بکەین جادەی ڕنگ یادەی جادەی هونەری بە هەموو هونەریەکانەوە بەشداری کرایە بە مۆسیقا و بە شێوەکاری کە قوتابیان توانیان لێرە ئیشەکانیان نیشاندن چەند کاری قوتابی تێدایە بە فۆتۆگرافیش ڕانیشت ئەو ڕۆژە تابلەی ڕۆژێکی زۆر گەورەی لە مێژووی کووردا دەبێت هەموو ساڵێ زیاتر ئیتیمایی پێ بدرێت هیوادارم و زیاتریش هیوادارم احتیمام بە هونەرمەندان بدەن بۆی هەموو ئەوە چی وایە یادەوەری زیاتر بکەن ئەو ڕۆژانەی کە ئەو یادە پیرۆزە مێژوانەی کە هەمانە بۆی هەتا هەموونەوەکانمان بیزانن کە کورچی بۆ چی لێ بەسەر هاتووە چی قەوماڵ و ڕۆژانە ئازار تا ڕۆژێکی مێژووی بۆ شاری هەولێر ڕۆژی ئازادکردنی شاری هەولێرە فستیڤالە گرەکرا لە پەیمانگای هونەرە جوانەکانەوە منش ئازم کرد بەشدار بم بە فۆتۆ کە ئەم فۆتۆیانم لە گەڕەکی تعجیل گرتووە کە شوێنێکی خۆشە و شوێنێکی مێژوویە فۆتۆکانم باز لە گەڕەکی تعجیل دەکات کە چەند وێنەیەکی جوانی گەڕەکی تعجیلن من زۆر خۆشحاڵم کە ئەوڕۆ بەشداریم کرد وەکو سەرپەرشتی گروپی کۆلیژی هونەرە جوانەکان لەگەڵ کۆمەڵێک هاوڕێ و مۆزیکژەنی جوان توانیمان وێنەیەکی جوان ببەخشین. أغلبية نشانينا موجودات وفن رجاف قلق خلق رسمات كان وأكيد شيء مناسبات هين مثلا سردانا ماجي سردانا نصافية أو جتن خلقي ما بيش كتير يعني تن بوان رجاجي هما يعني بون منا همي هالكافتا وهمي هالكافتا قول ما بكات المهم اسمه هذا أتذكرنا ماذا بروژه باش یعنی خلق ما دو که فیربین گوتینا گلا خاص گلت هلندی اوت گلت هلندی روز نویان مشهور پروزا یت سورس بی بوازی پرتقالی همین نوعا بداوتا بو شیریناهیا تنانت یت علمین بو یعنی تلخنایجی سینیکت خنایت این دفعه ام بود شوک جان و به دیزاینت نیترین دیزاین خمدینین و دینفانا لشار زور ويا حياومي حردنور هنج كل جلباري مينتا ئەم پۆشاکە خۆی گەورە پێبەخشوین پێم وایە لە هەموو دنیاشە پۆشاکی کوردی پیاواچ ژنان لە هەموو پۆشاکێ جوانترە یعنی پۆشاکێکی فراوانە ئەو پۆشاکە کە کورد ئەی پۆشەیە یعنی چەند ئەلوانێک لە خۆ ئەگرێ پێم خۆشە سەرجەم ئافرەتانش بەبێ شەرم لەسەر پێی خۆیان بوەستن بە هەر کارێک کە ئەتوان لەلایەنی ئابووری خۆیان دابین بکەن بۆی خاوەنی ئابووریەکی سەربەخۆی خۆیان